گەکەی سەرۆک مامجلال و ڕێبازەکەی یەکێتی نیشتیمانی کوردستان با زۆرێک پەروەردەی کردوون ئەگەر هەر بستێک خاکی کوردستان ڕەشەی دوژمنی لەسەر بێ یان لەسەر دەستانە ئامادەن پارێزگاری لێ بکەن تاکیدیش دەکەنەوە وەک چۆن لە ڕابردوودا پێشمەرگە پاراستنی کوردستان و سەرجەم ناوچەدا بڕێنراوەکانی لاسۆگرت بوو ئێستاش سوورن لە پارێزگاریکردن و هێشتنەوەی ناسنامە کوردستانەکەی کەرکۆک ئێرا سەنگەرەکانی هێزی پێشمەرگەیە لە سنووری کەرکووک لەم سەنگەرانەدا جگە لە کەرکووچەکان پێشمەرگەی سەرجەم شار و شارۆچکەکانی دیکەی کوردستانی شیلێیە و لە هەموو نەبەردیەکانیشدا بەشداریان کردووە و لە پێناو پاراستنی کەرکووک و کەرکووچەکان چەندین شەهیدیان داوە ئەم پێشمەرگانە دەڵێن خوێندنگەکەی هەڤاڵ مامجەلال و ڕێبازی یەکێتی بە جۆرێک پەروەردەی کردوون کە ئەگەر لە هەر بستێخاکی کوردستان هەڕەشەی دوژمن هەبێت ئەوا بێ سڵەمینەوە ئامادە دەبن و پارێزگاری دەکەن دیارە هەر لە سەرەتاوی یەکێتی نیشتیمانی باوەڕی بە کوردستانی بوون و بە کوردستانیەت هەیە و دایمە بەرگری لە هەر چوارپەنج کوردستان کردووە لە هەر کوێ پێویست بوو یەکێتی نیشتیمانی بۆی چووە ئێمەش ئێستا لە سنوورەکانی ترۆ هاتین بۆ ئێرە ئێرە و شارەسوور بۆ ئێمە فەرقی نییە هەر یەکێکمان ئێرە و دیەکەی خۆمان فەرقی نییە بۆمان خۆمان دێن بەکوش لەسەر کەرکووک لەسەر خاکی کوردستان ئەمە کوردستان بوونی کەرکووک ئەسەلمێنێ دیارە ئەمەش قوتابخانەکەی بە ڕێزبام جەلالە ئێمە بە شانازیوە لێرە خۆمانێن بکوشت بە شانازیوە دیفاعەکەین بە شانازیوە بەرگریەکەین پەروەردەی قوتابخانەکەی بە ڕێزمام جەلالین و ڕێبازی یەکێتی نیشتیمانی کوردستان فێری ئەوەی کردوین کە لەسەر هەموو بستێکی خاکی کوردستان خەبات بکەین و تێبکۆشین و بەرگری بکەین لە هەر چوار پارچەی کوردستان و قودسی کوردستان کە کەرکووکە بە هەموو جیان و بە هەموو توانایەکمانەوە دیفاعی لێ بکەین و بەرگری بکەین و لێرێشەوە مژدانە ئەدەم بە خەڵکی کەرکووک بە هەموو خەڵکی کەرکووک و دەبەری کەرکووک و بە هەموو نەتەوەکانیەوە بە کورد و عەرەب و تورکمان و مەسیحی و کرد و ئاژووریەوە کە ئێمە خوێنی خۆمان ئەڕێژین لە پێناوی ئەوانە ئەوان بە ئارامی بنون ئێمە لە قوتابخانەیەکا گەورە بووین و قوتابخانەیە پەروەردەی کردوین هەموو نەوەکانی کورد ڕۆژ لە دوای ڕۆژ پەروەردە ئەکرێن بۆ قوتابخانە و دیفاع لە خاک و نیشتیمانی کوردستانەکەین ئەویش قوتابخانەکەی بە ڕێزمام جەلال هەتا ژیانمان مابێ هەتا توانامان مابێ دیفاع لە بز لە بستی خاکی کوردستانەکەین وەکو هەولێریەک هاتم لێرە دیفاعکەم ڕێوازەکەی مام جەلالە کە ئێمە فێر کردووە لە هەر شوێنە مەترسی لەسەر شاری کەرکووک هەبێ دیفاع لە خاکی کوردستان بکەین زۆر بە خۆشحاڵیەوە ئامادەم دیفاع لە خاکی کوردستان بکەم لە شاری کەرکووک پێشمەرگەکانی سەنگەری پارێزگاری لەگەل و خاک تاچی دەکەنەوە وەک چۆن لە ڕابردوودا پێشمەرگە سوور بووە لەسەر پاراستنی کوردستان بە سەردەم ناوچەدا بڕێنراوەکانیەوە ئەوا لە ئێستاشدا سوورترن بۆ هێشتنەوەی ناسنامە ڕاستەقینەکەی کەرکووک کە کوردستانیە دیارە من لە سلێمانیەوە هاتووم و فەوجەکەی ئێمەش خەڵکی هەموو سنوورەکانی سلێمانی و دەربەنی خان و کەلار و کفری تیایە ئێمە بەڕێز مامجەلال کاتی خۆی کە فەرمێنی کەرکووک قودسی کوردستانە هەر لەسەر هەمان ڕێباز و هەمان هەڵوێستین کەرکووک پارچەیەکە لە کوردستان و کوردستان بوونی کەرکووک زەروریەتی بۆ کوردستان ئێمە هاتووین دیفاع لە بست بە بستی خاکی کەرکووک کوردستان ئەکەین ئێمە وەکو پێشمەرگانی بەتایبەت قوتابخانەکەی یەکێتی نیشتیمانی کوردستان لە دروستبوونی وەتاکو ئەمڕۆ پەیمانمان داوە پارێزگاری لە خاکی کوردستان بکەین بە تایبەتی لە شاری کەرکووک و لێرێشەوە پەیمان ئەدەین بە خەڵکی کەرکووک ئەتوانی خزمەتێکی بچووکیان بکەین تەنها ئەوەشە ئێمەیە خوێنی خۆمان لە پێناوی ئێوانە ببەخشین ئەگەر ئەو خزمەتە بچووکەمان لێ قەبوڵ بکەن من لە ڕانیەوە هاتووم لە تەلوەرت بەرگی لە خاکی کوردستان و خاکی کەرکووک و هەموو هاوڵاتیان زناواکەینەوە تا ئێمە لێرە بین بە هیچ شێوەیەک نەترسن و بە هیچ شێوەیەک دڵە ڕاوکەیان نەکەونە دڵی خۆیانەوە ئێمە هەر لە سەرەتاوە هەڤاڵی تێکۆشەر مامجەلال وای لێ کردووینە و دەرجێکی وای داداوین کە لە هەر چوار پارچەی کوردستانەوە بێت بە یەک دەنگ و بە یەک ڕەنگ بەرگری لە خاکی کوردستان بکات و بەرگری لە شەرەف و کەرامەتی کوردستان بکات ئەو کەسانەشی کەوا عاشقی خاکی کوردستانن بە تایبەتی ناوچەی کەرکووک کە شوێنێکی تایبەتە لە کوردستانە کە هەردەم هەڤاڵ مامجەلال بە قودسی کوردستان بردووە ئێمە ئەبێ قوسیەتی کوردستانی بوونی کەرکووک بسەڵمێنین بۆیە هەردەم بە ڕوحێکی بەرز و فراوانەوە لە سەنگەرەکانی بەرگری ئاوەستاوین بەرامبەر چەتەکانی داعش ئینشەڵا سەرکەوتووشە بین پشت بە خوای گەورە و مێژووی گەلەکەمان بەسەریانا سەر دەکەوین پێشمەرگەکان دەڵێن خوێندنگەکەی یەکێتی و هەڤاڵ مامجەلال فێری کردوون و جۆشی داون کە خۆشەویستی نیشتیمان و پارێزگاریکردن لێی لە پێشی هەر ئەرچێکیانەوە بێت هەر بۆیە بەو ڕوحیەتەوە هاتوون و پاراستنی تەواوی پێکاتە جیاوازەکانی کەرکووک و خاکە هەمیشە کوردستانەکەیان خستۆتە ئەستۆی خۆیان هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک